ئاوڕانەوەیەک بەرەو مناڵی، لە کاتێکا کە منداڵ بووم دەستی چەپم حەزی ئەکرد وەک دەستی منداڵی پۆشتەی دراوسێمان سەعاتێکی تیابێ، ئەویش وڕکم ئەگرت، دایکم ناچار گازی ئەگرت لە مەچەکم، بە جێگەی دان سەعاتێکی بۆ ئەکردم، ئای کە دڵخۆشی ئەکردم. لە کاتێکا کە منداڵ بووم واتەی کامەرانی لای من لەوەدا بوو لە حەمامە بەسەر پەشتەماڵی جامە فوو بە کەفی سابووناکەم گڵۆپێکی سەوز و سووری لێ دروست کەم. لە کاتێکا کە مناڵ بووم لە زستانە لەبەر تینی ئاگردانە دائەنیشتم، سەرنجم ئەدا لە پشکۆی گەشاوە و ئاڵ، وام حەزەکرد منی مناڵ بچمە ناو پشکۆکانەوە و دابنیشم و بیکەم بە ماڵ. کە مناڵ بووم زۆر ئێوارە ئەیان ناردم لە ماڵی پورە مەنیجە ترشات بکڕم، کام تام لەو تامە خۆشتر بوو لە دوای ئاوڕ لە پێچی تەنگی کۆڵانە، کاتێ یەک دوو قومی خێرام ئەدا لە ترشیاتی ناو جام. لە کاتێکا کە مناڵ بووم خۆشەویستی لام ئەوە بوو شەوی جەژن تا بەیانی چاو هەڵبێنم لەگەڵ خۆما دەست لە ملان پێڵاوی تازە بنوێنم. کە گەورە بووم دەستی چەپم زۆر سەعاتی ڕاستەقینەی جوانی بینی، بەڵام هیچیان وەک سەعاتی جێگەدانی دایکم لەسەر قۆڵ و دەستم وەها دڵخۆشیان نەکردم. کە گەورە بووم هیچ چرچرا و گڵۆپێکی ژوورەکانم وەک گڵۆپی کەفی سابوون پێکەنینیان پێ نەگرتم. کە گەورە بووم هیچ گڕێکی زۆپای ئێستام نەکردە ماڵ و تیا بژیم. کە گەورە بووم هیچ خواردنێ تامی ئەو قومە ترشاتەی پێ نەبەخشیم. کە گەورە بووم هیچ کراس و بۆیمباخ و قاتێکی نوێم نەهێنایە ژێر جێگەوە وەکو پێڵاوەکەی جەژن تا بەیانی چاو هەڵدێنم لەگەڵ خۆما بیاننوێنم.